عزيز طبعا دسا كين با خلا كمان ان شاء الله بندي يك باس اكين كلا سيكر تايا باس جيراو تيك الله كان اكين ابي اي مسارتا بشينوا سارتا اكبو لبندي تشوارا يعني لبندي تشوارا قسم ما عندك كان مان بي ناس راخشتي خلي مان هبو امانا ما اويتا تشي تخم تشي امانا بو برستان الله ما ادا هرشتي كبارستاي وقباري كي بوشايك داجيكا او بريتيل لمادة ماده بولين كري بو خاوين لا خاوين خاوين تخم اويتا كان غريتو تخم ويك لخشتي خليا هي جماري 118 تخمه 118 تخم استا هي ودوزرا وتو هر يك هي ما يك دياري كراوي خوي هي بون مونكات يوتري مس تولي سي يو كات يوتري اسن تولي ماموستا اف اي كاوتري اوتري زيو ال اي اي جي كاتي اوتري تخميكي كبدلي اي او بي توتيا باشا توتيا اما لي ماموسا زد ان يكسر خندكار هما كي تبيلي كاتي بوي خاوينة هما هيكي دياري كراوي هيو اتوانين بأساني بناساني بلام اوه تكن دياري نكراون چون كلي قرتني دو تخمي جاواز يا زياتر بدوستا بن جمارين دياري نكراون اتوانين ايما بلين او نا اوه تمان هي استال لدنيا دا چون روجانا اوه تي تدر ادوز ريتو روجانا استال لدنيا دا كيميا گران خديكي دوزين اوه اوه تي نوير بوي امانة ناتوانين بلام نموني اوه تيك اگر ما موسا بي ما بلين وكو تيالين وكو H2O وكو C6 H12O6 امانه نمونه چی ناویتن چون که همه دو تخم یا زیادتر دو تخمی جیاواز ایسان لعاوا چی مانه ایس توش مانه ایچیش مانه اوش مانه لشکره چی مانه کربون مانه هایدروژین مانه اکسیژین مانه که واتا به اویتا مدم امانه بو خواهنن چون که ما مثلا شیوجی که دیاری کراویان هیا که اوتری اوتری خوی چشت علی ما مثلا NACL CL كواتا هر يك لمانا بخاوين هجمارة كري اگر بين بو تيكالا تيكالا ناتوانين هم ما يكي كيميائي بو دياري كين نمونا هوا هما كيميائي كي چيا نمونا بو نمونا شير هما كيميائي كي چيا ناتوانين هما يكي كيميائي بو دياري كين كواتا تيكالا كان اويا لتيكالي دو مادة يان زياتر بجوری اما نتوانین شیوگی که دیاری با دیاری که تیکل دو جوری هی چونیه کی هی و نه چونیه کی هی چونیه کو نه چونیه که هر با آسان مکتب معنی پیوتی مکتبی قرآن مکتب معنی پیوتی مکتبی کچان مکتب معنی پیوتی چی؟ تیکلا وان دو جنسی جیوازی تیه امانه صفتی هم جیواز لیگ نه چون حتی دو یک چیشی تیابه لپولکه ادوانی تیابه لکرانی ها با عکس ها به مکتبی چیه؟ به مکتبی تیکل اگر هموی کربه جون یک اگر هموی کجبه یعنی و اچن بناوی یکا و اچن بناوی یکا که تو نتوانی پیکاتی که جهوازی تیابه دوزی تا بلا من خیر لان چون یکا بشبشه تیکلکه بشبشه تیکل مکتبی یکا کورش تیا کچیش تیا هر یک صفتی جهاز جهازی هست بول منم پرداخ شیر معنی پرداخ شیر معنی چی تیا رونی تیا پروتینی تیا اوی تیا هر یک ل معنی پکاته کو همه کی جهازی خو هیا لا راست بون پک او بون بت تک لایک یعنی ها پیمانی تی جان دروس کردوا بلهم هر یک خوشی پرستوا لناو پرداخه کا خو پرستوا پرداخ شیره کا رونکا هر ماوا رونه کرماو پروتینه که هرماو بلان پیکو با توتال توانی یعنی شیرک پیشکش به ایم بکن تیکلی ناچون یک کش ابه با دو بشو ابه با مل و ابه با گیر ساوا لتیکلی گیر ساوا با آسانی با چاوی خو من با آسانی با چاو اتوانین پیک هاتکانی ببینین با چاو هیچی کمان نوی يعني زحمت نية لسر مال جير ساوة قوش راوي كي برتقال مان هيا زحمت نية بتوانين بيكاتا كاني ببينين ناوكا كأبينين ريشالا كان أبينين بيكاتا كاني أبينين بأساني توانين أما جياب كينو قراويك مان هيني قراو لما بينين آو بينين بأساني توانين شنغي خاك مان هيني خاك خاك لكتابك بداية طبعا بحسي خاكي كردوا خاك تو لو حوشی باخی خودت چین خاک هلا بجیری ام خاکا
سیرەکەی لمی تایە، خۆڵی تایە، ئەکرێت داری تیاێ، وردە داری تیاێ، هەر یەکە بە چاویش ئەتوانی بیبینین. کەواتە ئەمە یەکێکە لەو تێکەڵانی زۆر بە ئاسانی ئێمە ئەتوانین بە بچێ وە نیشتوو دروستە بێتەڵەن لێرە. عادەتەن نیشتوو پیاابێ نیشتوو. عادەتەن نیشتوومان بۆ دروستە بێ ئەتوانین نیشتووکە ببینین ئەگەر پاش ماوەیەک دایبنین. کەواتە بینەوە بۆ توخم و ئاوێتە کە وتمانەمانە هەموو مادەی ئێمە ئەمە ئەمەمان خوێندووە، ئەمانە باس ناکرێ بەسەوەی بۆ ئەوەی چووکە ئێستا باسی توخمەکان بۆ تۆ ناکرێت، چونکە خوێندکار لە پۆلی دەیە، خوێندکار توخمەکانی ناسیوە هەمووشی نە کۆمەڵێکیان بەس تۆ بزانی چەند بلۆکی هەبووە و ئەمانە کۆمەڵی یەکچی و کێکانزای و کێنەکانزای ئەرە منە ئاوێتە بەس پێناسەکەی بزانین ئاوێتە چی و جیایکەینەوە ئیتر ناتوانین ئێمە دیراسی هەچی ئاوێتەیە بکەین لە کارتێکی پچکۆلامانە ئیشی تۆ نییە، بەس بزانی ئاوێتە هەرەمەمان لەوێ ئەومان بۆ جیاکەی تۆ لە پرسیارێکا کامە توخمە کامە ئاوێتی کامە تێکەڵەیە و تێکەڵەکە چییە؟ چوونیەکە یان ناچوونیەکە مەڵایە گیرساوای ئیتە نامانێت هەچی عیلمە جێکەینەوە لەم ساڵە لە لای تۆیە هەچی کیمیای بینین بۆ تۆ سێندیکەین ناشتیوانە هەرەمانەمانەیە جەنا بتانی جیانکەیتەوە. تێکەڵی چوونیەک عادەتەن پێ و تێک گیرراوە. تێکەڵی چوونیەک پێ ئەوترێک گیرراوە باشە. تێکەڵی چوونیەک گیرراوەیە مادەم گیرراوەیە لە چی پێک دێت لە تواوە و توێنەری تێدایە تواوە و توێنەر تواوەی تێایە لەگەڵ توێنەرا. بەشە کەمەکە عادەتەن تواوەیە بەشە زۆرەکە عادەتەن بێ بچی بەشە زۆرەکە بە توێنەر. بۆ نمونە شەکراومانە خوێیاومان هەیە، داڕشتەکانمان هەیە، هەوامان هەیە، چەند سێ تەیبڵمانەیە کە سێ خشتەمانەیە چێکی لە لای بەڕێستە قسەی خشتەی زۆر زەرورن ئەبێ ئاگادابین بە ئەهتیمامەوە لەلێ. تواوە کەمەکەیە توێنەرە لە شەکراوە کێ تواوەیە کوێ توێنەرە تەبان شەکرەکە تواوەیە ئاوەکە توێنەرە لە خوێیاوە خوێەکە تواوەیە ئەمیتر توێنەرە داڕشتەکان تەبەن لە داڕشتەکانە ئەو کاتە ئەبێ جایکینەوە. جارێ بۆ ئێمە بۆن مونە خشتەی یەک یەک خشتەی یەک یەک با قسەی لەسەرکەین کە لای بەڕێزت هەیە و لەبەردەستایە. ئەم خشتەیە لەسەری بنووسە زۆر گرنگە. ئەم خشتەیە هەر سێ خشتەکە تەبەن زۆر گرنگن. هەر سێ خشتەکە سێ خشتەی زۆر گرنگن شوێنی پرسیارن. ئەمە لێرانە خشتەکە نووسراوە تواوە تواوە توێنەر نمونە وانە لای بەڕێزت تواوە دەکرێت چ دۆخێکی هەبێ تا ئێستا تۆ وازانی تواوە بەسە کرێ بە زمادەیەکی ڕق بێ نەخێر تواوە کرێ گاز بێ توێنەری شەکرێ گاز بێ تواوە ئەکرێ گاز بێ توێنەر ئەکرێ چی بێ شل بێ ئەکرێ هەردووکیان چی بن شل بن ئەکرێ ئەمیان شل بێ ئەم ڕق بێ ئەکرێ ئەمیان ڕق بێ و ئەم شل بێ و ئەکرێ هەردووکیان چی بن ڕق بن. یعنی دۆخەکانی تواوە و توێنەر یەک دوخمان نییە بۆ تواوە یەک دوخمان نییە بۆ توێنەر تۆ بزانی بەڕێزت وڵات تواوە بەسە بێت لە دۆخی ڕقیابێ تواوە هەرە بێت لە دۆخی ڕقیابێ نەخێر تواوەمان هەیە دۆخی گازی هەیە تواوەمان هەیە دۆخی شلی هەیە تواوەمان هەیە دۆخی ڕقی هەیە و هەروان قسەیە بۆ توێنەریش چییە ڕاستە ڕاستە توێنەرمان هەیە گاز شل شل ڕق بە هەمان توێنەر نمونە تەبان ئەم دۆخی ئەم دایما بێتە دۆخی گیرراوەکە دۆخی توێنەر دایمە دۆخی گیرراوم بۆ دیاریەکە بۆ نمونە ئێستا لێرە وترێکی هەوا هەوا چ دۆخێکی هەیە گازیە هەوا چ دۆخێکیە نمونی گیرراوەیەکی چییە گاز لە گازە هەوا گازە نمونەیە بۆ گیرراوە گیرراوەیەکی چی گازی هەردووکیان چین هەردووکیان گاز تەبەن ئەزانین و نووتراوە ئۆکسجین لە نایترۆژیندا بە نووسین نووسراوە ئۆکسجین ئۆکسجین ئۆکسجینەکە چییە تواوەیە ئۆکسجینەکە چییە یەکەم وتراوە ئاگا لێبێ لە خشتەکە نووسراوە هەر بە نووسین نووسراوە ئەمە لە ئەوەدا کەواتە ئۆکسجینەکە بێ بچی تواوە
هەر تعبیری نووسینەکە نووسینی کتێبەکە یەکسەڵە لێ وەکو ئۆکسجین لە نایترۆجینە، کەواتە ئۆکسجینەکە یەکەمە، یەکەمەکە توواوەیە، دووەمەکە توێنەرەکەی، بەڵام دۆخی جیراوەکەش هەر دۆخێکی چییە؟ هەر کەواتە هەوا جیراوەیە، بەڵێ جیراوەیە، هەوا مادەیە. جارێ بێت تەسەورە هەڵێ ڕاستکەینەوە، هەنێ برادەر وا پێی وایە هەوا مادە نییە، ئەوە مادەیە، تۆپێکی بەتاڵ و تۆپێکی پڕ لە هەوا، یەک بارستایی یانەی نەخێر بارستیان جیاوازێ. تای ئۆتۆمبیلێ ئەگەر پڕبێ لە هەوا و ئەگەر بەتاڵ بێ، یەک بارستایی نەخێر بارستیان جیاوازە. کەواتە ئێمە شەبێ بزانین هەوا مادەیە و تێکەڵێکی چۆنیەکە و بریتە لە تواوەی گازی تیا و توێنەری گازی تیا. تەبەن بەڕێستانە زانن ئۆکسجین لە سەدا چەنە؟ 21 و ئەمیکەشی لە سا 78 و پۆینتاتە، یعنی بۆیە ڕێژە زۆرەکە توێنەرەکەی ڕێژەکەمەکە تەبانە بێتە تواوە. هەمانە گاز لە شلە وەکو خواردنەوەی گازی، خواردنەوەی گازی بیپسیمان بۆ بێنێتەوە، یا هەر خواردنەوەیەکی گازی بێ، کۆکا کۆکە لای تر، ئێمە دیعایە ڕیکلام ناکەین بۆ ئەوانە، هەر کامێکیان بێ ئێمە کێشەمان نییە. هەر خواردنەوەیەکی گازی بێ جیراوەیە، بەڵێ تواوەکەی چ دۆخێکی هەیە؟ گازی. چووکاڵین چی؟ ئاوە سی ئۆتوو خواردنەوەی گازی چییە؟ سی ئۆتوو لە ئاوە، وانە؟ سی ئۆتوو لە ئاوە. سی ئۆتوو گازەیە گاز نییە؟ گازە. کەواتە تواوەکەیە، تواوەکە ئەوەیە. شل لە شل ئەڵێ وەکو کحول لە ئاودا، یان بۆ خۆش بنووسی، ئەگەر بۆ خۆش بنووسی دژە بەستن عیبی نییە. دژە بەستن، دژە بەستن یعنی چی؟ ئەنتیفرێزی سەیارە. دژە بەستن ئەنتیفرێزی بەرە کحولە لە ناو ئاوە، کحولە لە ناو ئاوە. ئەمەش بریتە لە گیراوەیەکی شل. کحول شلە یا شل نییە؟ شلە. ئەی ئاو شلە، هەردووکیان کەواتە ئەمەش نمونەی گیراوەیەکی شل لە شل. طبعاً ئەمە عادەتەن مادەم ئەمانەی کە هاودۆخن، هاودۆخەکان لە ڕێگەی ڕێژەوە یەکلایەنەکەینەوە، هاودۆخەکان دایمە لە ڕێگەی ڕێژەوە یەکلایەنەکەین، بەس ئەمی تر شل لە ڕەقە. گیراوەیەکمان وەکو چی؟ مەڵگەم، وانە؟ ئەمەڵگەمی ددان، ددان پڕکردنەوە، کە خەڵک پێڵێ پلاتین نەخێر ئەمەڵگەمە. مە لە چی پێگاتووە؟ جیوە لە زیو تەنەکەدا. ئیتر ئەمە ئەوان دروستێکەن جەماعەتی دکتۆر. جیوە هێما کیمیاییەکەی چییە؟ ئێ جیە. ئەی زیو چییە؟ ئەی جی. ئەی تەنەکە چییە؟ جیوە تاقەکان زایە. ئەمە هی ئێرە بوو، بیرمان نەچێ، ئەم حاڵەتە هی ئێرەیە. تۆزێ ئەو بێنی نەخوارەوە. شل لە شل جابێ بە ڕق لە شل جا ڕق لە ڕق نەودێکێ. جیوە کانزایەکە قلەباری ئاساییە، تاکە کانزایە، یانی کە هەر شلە، شلە، ڕق نییە، جیوە. کەواتە ئەگەر پێمان بڵێ لە مەڵگەمی ددان پڕکردنەوە کام لەمانە تواوەیە، بیکا بە پرسیار، بیکا بە هەڵبژارێت، لە مەڵگەمی دان پڕکردنەوە کام لەمانە؟ لە مەڵگەمی ددان پڕکردنەوە کام لەمانە تواوەیە؟ A B C D ئەڵێ A G، ئەڵێ C U، ئەڵێ N I، ئەڵێ A G. ئێمە ئاڵە بێ کامیان هەڵبژێرین؟ ئەی یا بی سی یا دی؟ دی. دەستان خۆش بێ، زۆر تەواو ئەبێ دی هەڵبژێرین، چونکە جیوە، جیوە بریتە لە تواوە. کام لەمانە؟ تواوەیە، تواوەیە. وە تواوەیەکی شلیشە. ئەمەڵگەم نمونەیە بۆ گیراوەیەکی گاز لە گاز، یا گاز لە شل، یا شل لە شل. نەخێر هیچ کام لەوانە نییە، نمونەی بۆ گیراوەکە شل لە ڕق، شل لە ڕق. توێنەرەکەی چییە؟ ڕقا، یعنی عەکسی ئومەتی محەممەد، عەکسی ئەوەی کە باوە. ئێمە هەروا تێگەیشتووین کە وا تا ئێستا تۆ هەروا زانی توێنە دەبێ شل بێ. نەخێر ئەمە نێ نمونەمان هەیە کە توێنە ڕقە. توێنەری شەو چ دۆخێکیشی هەیە؟
توێنەری شە و ڕق ئەبێ ئاگاداری ئەوە بین. ئەی ڕق لە شل ڕق لە شل نمونە زۆرە تەبەن شەکر شەکر لە ئاوا خوێ لە ئاوا من نمونەیەکە زۆ زۆر ئاسانەیانی هیچ خوێندکاری غەڵەتی تیان ناکات چکە شتێکی بەردەوامە. لێرە داڕشتەکانمانەیە بەعام نمونەیە کە لێرە بە تەحدید باس کراوە کتێبەکە بۆی باسکردوینە بێ ئاگاداری بین ئاگاداردارسەی مۆنیل وانە؟ ئەمە لە چی پێک دێ لە نیکل لەگەڵ چیا؟ لەگەڵ مەسا. مسەکە لەگەڵ نی کامیان بریتین لە تواوە ئاگاو لێ بێ ئەمە نیکڵە ئەمەش مسە. مسەکە تواوەیە چکە نووسراوە مس لە نیکڵە دیقەتی نووسینەکەی بن دیقەتی نووسینەکە بن لە خشتەکان نووساوە مس لە نیکڵە کەواتە داڕشتەی مۆنێڵ کێ تواوەیە مس کێ توێنەرە نیکەڵ کەواتە ئەمە داڕشتەی مۆنێڵ ئەبێ وریای بین داڕشتەیە داڕشتەش جیراوەیە و لە جۆری ڕق لە ڕقا مسەکە تواوەیە و لەگەڵ نیکڵەکەش بریتە لە چی لە توێنەر ئەبێ ئاگامان لێ بێ. ئەمە ئاگامان لەوە بێ اینجا زێرمانێ ئێمە زێر خۆتان نەزان ئەنواع عیاری هەیە عیارە بیست و چواری هەیە عیارە بیست و دووی هەیە بیست و یەکی هەیە اینجا اینجا دوای ئەوە هەژدەی هەیە اینجا دوای ئەوە چواردەی هەیە ئەنجا نۆی هەیە ئەمە باوەکانن ئەمانە باوەکانن ئەمەیان خاوێنە خاوێنەیانی چی؟ تێکەڵ نییە زێڕی عیاری بیست و چوار تێکەڵ نییە بەڵام زێڕەکانی کە هەموان تێکەڵن هەموان تێکەڵن و ئەگەر پێمان بڵێن چ تێکەڵێکن ئەڵێن تێکەڵێکی چۆن یەکن چووکە داڕشتن داڕشتن هەموو ئەمانە دارەمانە گیراون ئێمە دەمگیراون واتە تێکەڵی چین تێکەڵی چوونیەکن چوونیەک باشە زێڕی عیارە بیست و دووش هەیە ئەوانی بچن هەیە ئێستا متابعە بکەن ئەڵێ زێڕی عیارە بیست و بەونەیە نرخەکەی بیست و یەک بەونێ ئەمە یانی چی بیست و دوو یعنی لە بیست و چوار بەش بیست و دوو بەشی زێڕە یعنی ئەمە ئێستا بیست و دووی ئەیوە دووی بۆ نمونە ئەیجیە توخمێکی ترە توخمەکەی تر کە کتێبەکەی ئێوە ئەڵێ زیو ئەکرێ مسیش بێ مەسەلەن بەس کتێبەکەی ئێوە ئێمەش لەسەرەوە ئاڕوین ئەڵێ زیوە توخمی تری تیایە کە زیوی تێکەڵ کرێ بۆچی زێڕی عیارە بیست و دوو گرانە زێڕەکەی زۆرە بۆچی سبەینێ تەلەبات لەسەر بیست و یەک و بیست و دووە کەس بە هەژدە ڕازی نابێ دڵ بە خۆش خۆش نەکەی چونکە نسبەتی زێڕی کەمە پارەکەی کەمە بێ ئێخەڵن ئەوانش حەزەکەن پارە زۆر سەرفکەی بەڵام دڵ لە دڵمەیەک ئەوی شەر بۆ خۆتە ئەی بیست و یەک بیست و یەک کەواتە ئەماڵین بیست و یەک بەشی ئەیوە سێ بەشی چیە ئەیو نییە ئەیجیە هەردووکیان کۆکەنەوە بێ بکاتە چەند ئەگەر بمانێ ڕێژەی لێ دروستکەین ئەمە عیلمێکی ئەمنە قورسە ئەگەر هاتو بیست و یەک لەسەر بیست و چوار زەربی سەد ڕێژەمان بۆ دەرەچێ یا بە دەرناچێ هەر کاتێ ڕێژەیەکە ویست دروستیکەی ئایارە چە نەخۆی هەژدە دابە بیست و چوار زەربی سەد ڕێژەکە دەسکرێت هەر ڕێژەیەکە بێ ئەو ڕەقەمەی کە هەیە دابەشی بیست و چوار زەربێ بیست و یەک دابەشی بیست و چوار کاتە سا هەشتا و حەوت و پۆین پێنج ئەگەر بمانێ عیارە چواردە حسێ بکەین ئەڵێن چواردە دابەش بیست و چوار زەربی سەد ئادی کێکی ساحیبەی پێبێ حاسیبەمە بەسمە بە بەسم حاسیبەیە بۆمان زەڕب و تەقسیمکە ئەکادە لە سەدا شەست بزانە یا پەنجا هەشت تێ لەو بابەتە بیست چواردە دابەش بیست و پەنجا پۆینت پەنجا هەشت پۆینت سێ کەواتە ڕێژەکە دابەزێ ها ڕێژەکە دابەزێ ڕێژە دروستکردن هیچ قورساییەکی تیانە عیارە چەند بوو دابەش بیست و چوار زەربی سەد هەژدە کەواتە چەند بەشی زێڕە هەژدە
عیاره هجده چند چنی زیره عیاره هجده هجده پس کی دی هشتی چند داری ده عیاره هجده یعنی هجده بشی ایوه ای چند بشی ایونیه شش ابی با ای جی ای عیاره چوارده چنی تی چوارده ایوه امی کشه بی چنی منی تو ده ای عیاره نو نوی چنی امینه تو پانزا کواتا دی قد با لهمو ام عیارانه دا نسبتی زیرکا چه زورتر ها؟ ها؟ که اما زورتر لو او زورتر لو او زورتر لو او زورتر لو ها؟ همیان زورتر لو کواتا زیرکا چیه؟ توی نرا بز لعیارانو یعنی بی؟ چه زورتر ها؟ لعیارانو یا که زورتر ها؟ ای جی زورتر ها کواتا ای جی لعیارانو دا ای جی ابی بتوی نر لعیارانو یا که ابی بتوی نر؟ لعیارانو اما ابی بتوی نر اما ابی بتواوا ایتر تو پیز نکه همو گل برکی همو عیاره بیستو چوار خوی چی ها؟ خاوینه همو هم عیارانه ایتر چک چک سوار خواره هم میان که نسبت که زورتر زیر بس عیار نو نبی ل عیار نو یا عمله ای کریم ما مسای گر هاتو عیار دوان زب عیار دوان ده دوان ز ده بشی بیست و چوار ضربی صدکات ل صدا پنجا الیردا پرسیاره که هر دو اگرکا بوی راسته لی 50 با 50 یعنی لی 50 با 50 هم کحول لا آوا هم زیر ردیش اگر دوان زبه هر دو اگرکا راسته یعنی لی اکری بلی تو آوا کش خیند کاری بلی توی نر هر راسته لی برو نبه پرسی هرکا بوشی یعنی ببلی هر دو کان را اگری راز بون یعنی او راسته یعنی لیران لپنجای که تو آوا که توی نر یکلا نکری تو یکلا ناکریت او لفیفتی به فیفتیه یکلا ناکریت او. ابی یکی بام دیو آب که به اینجا توانی یکلا. که تو کومانیتر و کومانیتر با جوانی اتوانی یکلا بکینه او. که پرسیاری کیه تا ایره اشتوانن رسمی بگرن اما که آلوسین اشتوان رسمی بگرن برای استان با ایل لاتان بمینه تو لگال بالکاکا. لا همش تکان خیر. لا مش تيكانا بو نمونا من بيم او بو ايرا كوا شكرم كردا او شكر كيتا او همي شهر شكرك تواويا هر رجي كان بي بلا هر شتي هر رجي كان بي هر رجي كان بي بلا ملم حالة تاني كهاو دوخن تواو توينر كهاو دوخن رق و رق شلو شل گاز و گاز الا برجه یک لاکری تو بس امانی که نخیر امانی که نخیر مثلا امالگما امالگما هر جیوکا ابیت چی هر جیوکا ابیت تو و هر زیوکا لگل تنککا ابنا توینر او یک لایا مهما کان زیاو کم بکری بهمان شیوا بلام که تو رق و رق تبو شلو شل تبو گاز و گاز تبو الا لرگی گورو بچوکا یگلا کریتو اما ما بست ما می اما بو خو اتوانن رسمی بگرن ول لا تام بمینه تو بردکش هاو کارت انبی همو جاری لا اوکی دی اما سبارت با خشته یکم اما این که پیویسته جنابت بیزنه این تشته که زور لخود آلوز مکه شخور لخود آلوز مکه چون که ایما کتیبه که من هم با باز کردی کتیبه که و امانی که پیتل این کتیبه و پلولامی ریبریشی پیتل این تشته زور لخود آلوز مکه چون که اگر همو منهجه که داغل بی ام کرته اگر پرسیاری که برکه
بەکەتیار پرسیارێکی بر لەبەرەوە ناچێت تەکون و خوشبنەوە کە خاستن بە ناچەمووی داغڵ بوو تۆشتی کتێبەکە بزانێتەوە و کەس ناوباتە ناو ئەمە. یعنی یەکێ لە غەڵەتەکانی خوێندکارەوەیە کە شت لە خۆی زۆر ئاڵۆزەکە هەر پرسیارێکی بۆ نا تۆ ئەمە باسمان بزانم کتێبەکەی تایە بڵێ وەڵامی کتێبەکەت دەسەکەی. بچین بۆ خشتەیەکی تر باسی مڵەکان مڵەکان. ئەمە لە خشتەی دووەما تەبان ئەم خشتەی دووەما هاتووە. جارێ فەرقی چییە؟ مەڵ تەبان وتومانە مەڵ تێکەڵێکی چییە؟ هەل لە بیدایەتە تێکەڵێکی ناچوونیەکە تیری دەنگۆڵەکان تایە گەورەن گەورە لە نێوان گیرساوە و تیری دەنگۆڵەکان لێرەدا لەیەک تا هەزار نانۆمەترە نانۆمەترە لێرە پەردبوون هەیە پەردبوون پەردبوون تایبەتە بە مەڵ ئەمە کلیلە بۆی پردبوون ئەڵێ ئەوەمان لەوە پرد کرد ئەوە لە پردبوو پردبوون تایبە تا بە مەڵ سی نمونونەکانی بکە سی خشتەی دوو بکە بەڕێزێت سی خشتەی دوو بکە خشتەی دووەم لە خشتەی دووەما نمونونەمان هەیە چی خەریکە بستێت لە نمونەی یەکەما کە ئەڵێتی ڕقی لە شلا پرد بوو ڕقی لە شلا پرد بوو نمونەیکی هێناوەتەوە بۆیە و قۆڕ تۆ بۆیەکە با بڵین شارەزانی لەسەری بەس قوڕەکە خۆ ئەزانی قوڕ چۆن دروستە بێ ئەچی و خاک و خۆڵێت هێنی تیکێتە نا ئاوکە پیا درێژە بێتەوە نەتیجە قوڕێکتی هاتێکە توانی جاران خانی پێ دروستەکرا جاران خانوو قوڕەکان هەیە خانوو قوڕەکان هەیە هێشتاش کۆمەڵی ماڵ هەیە خانووی کانیان قوڕا بەس خەڵک ئێستا و بەوانە لەکوێ ڕازیە بێ بەڵام مواسەفات بوو ئەویش زۆر مواسەفات بوو بۆ هاوین فێنک بۆ زستانیش گەرم و بەڵام عەزابیشی زۆر عەزابیشی زۆر و سەر ئەبوایە ئا بارانە باری بڕۆ باگردێن و هینیکە و بیژێڕە و نازانم چی و باگردێنەکە لە دەستە بکەوت تایەتە خوارێ بەر یەکێکە و سەری باگردێزان چیە؟ ئەوای باانە ئێوەش تۆزێ قەدیم لە باشە ئەمە ئەم قوڕ تەبەن بەوە دروستە بێ ئێمە ئیتر ئەوەی کە زەرورە بزانین بۆیە لەگەڵ قوڕا چییە؟ مەڵا ئەم دوو نمونەیەمان لە مێشکابێ ئیتر لە دوایی لە خشتەی سێیە قسەی تەواوی لەسەرەکەی جیاوازی تەواوەکان دەرەکەین ئێستا ئێمە ئەمانە ڕقن ڕقەکات بە قوڕەکە چییە تۆ مادیکی ڕقێنی لە ئەیکەیتە ناوشلەوە تایە جەلاتینمانەیە دوای ئەو جەلاتین چییە؟ ڕقی لە شلا درێژەوە بوو بابەتی ئەم جلی بۆن و جەلی و ئام جۆرەشتانە ئەمە هەمووی ڕق لە شلا درێژەوە بێ لە شلا درێژەوە بێ نمونەیەکی تر لای بەڕێستانەیە چیتر شیر شیر چی تایە ڕۆنی تایە پرۆتینی تایە هەموان هەر شلن لە ناو شلا بڵاو بێتەوە یا مایۆنیز مایۆنیز ئێستا خەڵک بەکارێنێوانە جیلی نوێ بەکارێننەوە بێ مایۆنیز بخوا ئەم دۆرشتانە زەیتە لە ناو ئاوە زەیتە لە ئاوە زەیتەکە شلە ئەمی شلە شلی لە ناو شلە ئەوەمان بۆ دروستەکە ئەگەر هات و ڕق بێ و لە ناو گازا بڵاو بێتە وەکو ئەگزۆز ئەو دووکەڵی لە ئەگزۆزی سیارەکانەوە دەرچی مادەی ڕقی تایە و لە گازا بڵاو بێتەوە لە ئەگزۆزی سیارەکانەوە چیترمان هەیە تەم هەور پرژە تەم هەور پرژە ئەمانە گازن لە شلا پەرتە بن گازن لە شلا پەرتە بن نمونەی تر کە هەمانە پەنیر لە پەنیر و کەرە ئەمانە چین چین شلی لە ڕاوەکە ئەمان نمونانە جەنابت بزانە ئەمەش وەکو نمونەی مەڵ نموکو نمونەی مەڵ شتێکی تەبان باشە تەبان مەڵ پێویستمان بە وردبینە وردبین بە چاو ناتوانین پێکهاتەکان ببینین
بەچاوناتو ئەنین بەشەکانی ببینین. پێویستمان بە وردبینە تاوەکو بتوانین، چووکە ئەم مەسافەیە گەورە نییە، 1 تا 1000 نانۆمەتر گەورە نییە، پێویستە بە وردبین ئەمانە لێکجاکەنەوە. من لە شیرە ناتوانم بزانم چیتیایە، ئیلا بێ وردبین بێنم. بەڕواڵت بەچوون یەک دەرەکەیە، بۆ یەڵێن بەڕواڵت مەخەڵەتەیە کە بە چاوسەیرەکەی وەڵام مامەسان شیر چوونیەکە. ئێمەشەڵی نابێ بەڕواڵت جەنابە بڕیار بێت و بخەڵەتی، چونکە شتی تر هەیە پێوەری ترمانێ. ئا دکتۆرەکان کە ئێسان نەخۆشیە چێ بۆ لایەن، هەر ئاوا تەماشایەکە ئەوڵێ وڵات و ئەوەتە ئەبێشتی وە بەناباتە سەر فاسی خوێن شیکاری نەخۆشیەکانەیە. ئەیخوا ئەگەر خۆڕستقی ئەوە نین چۆن ناوە شیکاری نەخۆشیەکان ئێستا زانن. ئەیجا تیشک بەناباتە بەر تیشکەکە، اینجا ناتوانێ بڕیارێکی ڕاست باسەر هەر بە چاو بڵێ وەڵا ئەمە ئەوەیە تیوە مامەێت. بۆیە بێ پێوەری تر بێنین، یەوە کاری تر بێنین، ئامێری تر بێنین ناومەتەوە، اینجا بتوانین بڕیارەکەمان بە بۆیە پێویستمان بە وردبینە لە مڵەکانە، لە ڕێگەی وردبینەوە پێکاتەکانە بینین، ئەو کاتە ئەتوانین بڕیار بدەین. دوای ئەوە ئێمە گیرساوەمانەیە، گیرساوەمانێ، گیرساوتمان زۆر زۆر ئاسانە، زۆر زۆر ئاسانە، بە چاو ئەتوانین پێکاتەکانی ببینین. ئێستا خشتەی سێیەم ئێمە زۆر بەمانەوە خۆمان خەریک ناکەین، یەکێ لە ئیشەکانی مامۆستا بەڕای من ئەبێت زۆر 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 شت ور نەکاتەوە. زۆر بۆچی زۆر حەقی خۆی باتێ بەڵام زۆری ور نکات، چونکە مەنەجە بێت تەواو بکرێ، مەنەجە بێت تەواو بکرێ. ئێستا وەزیر ئەڵێ هیچی تەرک ناکرێ، ئەنی ماقول نییە شەش مانگ ڕۆیەوە تۆ شش بەندی خوێن بێ، ئەوەش کارەساتە، ئەوە ژێکێکە لە کارەسکار شەش مانگ مەکتب ڕۆیەوەش ئەو شش بەندی خوێنەوە. ئەبێ بزانی لە کاتی خۆیان شتەکان بۆ قۆک و خۆی بخوێنێ تەواو بکرێن. بۆیە زیاووتنیش سەرشکێنێ، کوردەڵێ چی قسێکی هەیە ماڵی سیایە سەرشکێنێ. ئافەرم، دەست خۆش. ئێستا بچین بۆ جیراوە، بچین بۆ چیتر، بچین بۆ چیتر مەڵ، بچین بۆ چیتر گیساوە. لێرەدا زۆر بە جوانی ئەم خشتەیە هەر سێ جۆرە تێکەڵەکەی بۆ دیاری کردووین، هەرسێکی بۆ جوانی. یەکەم پێمان ئەڵێ جیراوە تێکەڵێکی چییە؟ چوونیەکە. بەمە پێمان ئەڵێ چییە؟ ناچوونیەکە. بەمیش پێمان ئەڵێ چییە؟ ناچوونیەکە. ئۆکەی، دوایی پێمان ئەڵێ چی لە خاڵی دووەمە؟ تیری تەنۆلکەکان لێرە لێ ئۆپۆین یەک تاوەکو و یەکە یەک نانۆمەترە، ئۆپۆین یەک تایەک یا وانە ئۆپۆین ئۆ یەک بەڵێ تاوەکو و یەک نانۆمەترە. لێرە یەک تاوەکو و 1000 نانۆمەترە، لێرە لە 1000 گەورەتر، گەورەتر، گەورەترە لە 1000. تیری دەنکۆڵەکان لێرەدا لە گیراوەدا لە ئۆپۆین ئۆ یەک نانۆمەتر، نانۆمەترێک چۆنەکە نۆ دەتوان نۆ مەترێکە یەک نانۆمەتر، یەک نانۆمەتر دەتوان سالم نۆی مەترێکە، مەترێکە. کەواتە لێرە بۆیە بە چاوی بینین، بۆیە گیرساوە ئێمە بە چاوی بینین تیری دەنکۆڵەکان، بۆیە لێرە بە چاو نای بینین. چووکە ئیجا نانووسینەوە بەم ڕقم مامۆسا ئەگەر 1000 بوو ئەڵێ 1000 گەورەتر، یەک تا 1000 مڵە لە 1000 گەورەتر، اینجا گیرساوەیە. لەو کەمتر تەبا لەمە کەمتر، بۆیە ئەمە بە چاویش و بە وربینیش نابینرێ، بە چاویش و بە وربینیش تەبا نابینرێ. بە پاڵاوتن بین بۆ حاڵەتێکی تر. پاڵاوتن، پاڵاوتن ئەزانن چییە؟ وەرەقەیەکمانەیە پێڵێن وەرەقەی پاڵاوتن. اینجا ئێمە فلتەریشنەکەین بە فەنەڵێکمانەیە، وانە لەگەڵ ڕۆژێک بۆتانەکەین لێرە کاغەزێکمانەیە، کاغەزی پاڵاوتن لێرە چاکە کرێودایانرێت و بەهۆی ئەمە ئەتوانین فلتەری بکەین. بە پاڵاوتن ناتوانین ئێمە گیراوە جیابکەینەوە. بە پاڵاوتن، پاڵاوتن نەخێر زەرب
ئەی شیرێکم هەبێ ئەی هات و جیر ساوەم هەبێ زۆر بە ئاسانی چووکە نیشتوی تایە ئەو بە ئاسانی کە نیشتوم هەبوو منتوانم بە پاڵاوتن تێکەڵێ کە بە ئاسانی نیشتوی تیاابێ نیشتوی تیاابێ بە ئاسانی ئەتوانی تەبەن ئێمە جێ بکەینەوە ڕۆکاریمانەیە خاڵێکی تر ڕۆکاری شەکر لە ئاوە تواوەتەوە ئاوای لێکەم تۆ ئەم شەکرەکەم لە ئاوەکە جیاکەمەوە شیر پێک ئاوا پەداخێ شیر ئاوەڵی بیخۆی گەنجەبیتەوە ئەوە ئاوە ڕۆکەی وەڵاتوانم پێکاتەکانی لێک جیاکەم بۆ تۆ کی چی و پێڵێنیانی ئەتوانی پرۆتینەکە جیاکەیتەوە هەر ئاوایەکەم لێرە ڕۆکاری بەڵێ چونکە کە من نیشتوم هەبوو نیشتوم هەبوو بە ئاسانی تەنکیەکەت هەیە پڕەکەی بنەکەی نیشتویتیان تۆ ئەتوانی بە ئاسانی تەوانەمە جیابکەیتەوە حاڵەتێکی ترمانەیە دیاردەیەکی ترمانەیە پێوتێت چی دیاردەی تینداڵ ڕووناکی ڕووناکی بە مڵا با وێنەیەک بکەین ئەمەیان با بڵین نمبر ون ئەمەیان نمبر تو ئەمە یەک ئەمە دوو لێرە شەکرمان کردۆتە ئاو شەکر زائیدن ئاو لێرە جەلاتینم هەیە زائیدی ئاو لای تێنین هەر لایتێکی دەستی زان لای چیە لێرە بە ڕووناکی تێگرین لێرە ڕووناکی سەر چاوەیەکی ڕووناکی بالایی تێک بێ ئەم ئیشەی کە ئێمە پێوتی تینداڵ دیاردەی تینداڵە دیاردەی تینداڵ ئەم کارە دیاردەی تینداڵە تینداڵ چییە لێرەدا تۆ ئەم ڕووناکیە تێپەڕێ بەبێ ئەوەی بڵاوبوونەوە ڕووبدا ڕووناکیەکە تێپەڕێ ئاسایی بۆچی بە ڕووناکیەکەت بە شکرەوە چونکە ئەمەیان گیراوەیە گیراوە ڕووناکیەکە تێپەڕێبێ هیچ کورداواری لێ نەبای بینیوە و نەبۆران بەڵام لە حاڵەتی دووەم یا ئەبینین ئەو ڕووناکیە جووڵەی براونی دروستەکە جووڵەی چی براونی جووڵەی براونیمان بۆ دروستەکە واتە بلە ناو ئەو پەرداخەیە لەناو ئەو پەرداخەیە تەمێک شتێک ئەبینین هەستی پێەکەین هەستی پێەکەین بە جوانی تەبان لە مۆبایلەکە هەیە ئێستا ئەتوانین وێنەکەتان پێپشاندەین هەر ئەوە بگەڕێ ئەو ڕسمە با بگەڕێ ئەوە سەیری کە با ئەویش ببینێ بەس با تەرکیزێکی بکە لە مۆبایلەکە ئەو وێنێ با بگەڕێ فەرقی ئەوە فەرقی دوو پەرداخەکە بکەن دوو لە میانە ڕووناکیەکە بڵاوە بێتەوە تەمێکی سپی وەکوایە دروستە بێ بۆچی وایە لێرە چووکە تەنۆرکەکان گەورن تەنۆکەکان گەورن کە ڕووناکیەکە بەری ئەکەوێ جووڵەیەکی فۆتۆناتە ڕووناکی جووڵەیەکی براونیت یا دروستەکە بەم شێوەیە بەم شێوەیە حەرەکەیە کەواتە بەمە ئەوترێ مەڵ کەواتە ئەڵێن دیاردەی تینداڵ ڕووناکی لێرەدا دەسخۆش لێرەدا ڕووناکی چی لێت پەرد نابێت تێپەڕێ ڕووناکیەکە پەردبوونی نییە تێپەڕێت و بەمز جۆرێ دیاردەی تینداڵی نییە تینداڵی نییە باشە بەس لێرە نەخێ ڕووناکیەکە پەرتە بێ تینداڵ هەیە لێرە تینداڵمان هەیە دیاردەی تینداڵ لێرە ڕوو ئەدا هەستی پێەکەین ڕووناکیەکەمان تیا پەرتە بێ لێرە هەیە بەڵام ڕۆشن نییە ئاگامان لەو کەلیمەیە بێ بەڵام ڕۆشن نییە لە قوڕاوێکە ناتوانین ئەم جووڵە براونە بیە ببینین
بەڵام لە جەلاتین و ئاواتوانین بیبینین، بەڵام لە ناو قوڕاوەکە ناتوانین ئێمە ئەمە هەست پێ بکەین. بۆیە یەکێ لە پرسیارەکان کە لە بەکەلۆری هاتۆتەوە ئەڵێ دیاردەی تینداڵ، دیاردەی تینداڵ تینداڵ بەکاردێت بۆ جیاکردنەوەی جیاکردنەوەی ئە بی سی دی ئەڵێ جیراوە و جیراوە و جیرساوە، جیراوە و مڵ، مڵ و جیرساوە، هی هەمویان یا با بڵێن. ئێمە گیرساوە پێویستم بە چییە؟ من چ مشکیلەمەیە لەگەڵ گیرساوە؟ گیرساوە چ پیشە پێویستەکە لایت بێنم و ڕووناکی تێگرمومانە هەر بە چاوی خۆم من ئەتوانم کێشم نییە لەگەڵە. کێشەم لەگەڵ ئەمە ئەم دوانە هەیە، جیراوە و مڵ، چونکە هەنێ لە مڵەکان بە چوونیەکی دەرەکەون، هەنێ لە مڵەکان بە چوونیەکی دەرەکەون، کەواتە ئەم دیاردەیە بەکار دێ بۆ جیاکردنەوەی گیراوە و مڵ، مڵەکان لە گیراوەکان، گیراوەکان و مڵەکان بەهۆی دیاردەیەکە و جیاکردنە پێوتێ دیاردەی تینداڵ. کەواتە ئەم خشتانە هەر سێ خشتەکە بۆ بەڕێزت زۆر زۆر باشن، خزمەت دەکەن، ئیسفادی باشیان لێکە و شوێنی پرسیارن، شوێنی پرسیارن، ئیهتیماماتی باشیان پێ بدا بۆ ئەمە. ئەمەش سەبارەت بە دیاردەی تینداڵ. ئەو پێکەنینە سەنایە چی بوو؟ دوو دەستەواژەمان ماوە لەم کەرتا کە بەڕێزت ئەبێ پێی ئاشنابیت و زانیاری لەسەری هەبێ. دوو دەستەواژە مادەی ئەلکترۆلیت لەگەڵ نا ئەلکترۆلیت، دوو دەستەواژەیە کە خوێندکارە بێ بزانێ ئەلکترۆلیت چییە و نا ئەلکترۆلیت چییە. مادەی ئەلکترۆلیت ئەو مادانن ئاوە گیراوەکانیان، تکایە ئەم قسەی زۆر زەرورە لە پێناسەکانیان، ئاوە جیراوەکانیان، تەزووی کارەبا دەگەێنێت، ئاوە جیراوەکانیان یعنی تانیکەینە ئاوە نابێ بڕیاری لەسەر بین، ئەبێ بکرێتە ئاوە. بە چیا دیارە کراوەتە ئاوە؟ ئەبێ ئەیچوو بێ، ئەی چوو دۆخەکەی ئەی چوو بێ، ئاوە گیراوە بێ، نابێ ئێس بێ، نابێ ئێڵ بێ، ئەبێ ئەی چوو بێ، ئەبێ بکرابێتە ئاوە. ئێستا بۆ نمونە من ئسیئڵمێ بە ئێس بەواتە بەڕەقی خوێم هێنم کردوتە ئاوە، یەکسەر ئەمە کارەبا ناگەێنێ، بێت و کام لەمانە کارەبا یەکسەر زەربی لێم، چونکە دۆخەکەی چی نییە؟ ئەبێ ئەی چوو بێ، کە ئەی چوو بوو بارگەی تایە، لە ئەیچوا موجب هەیە، سالب هەیە، مادەم ئەمانە هەیە، بۆیە کارە باگەیاندن هەیە. بەڵام کە من مادەکەم نەگەیشت بۆ ئەم دۆخە، واتە ئەیچوو نەبوو، کەواتە کارە باگەیاندنی نییە. ئەبێت تەرکیز کەم لەسەر ئەو حاڵەدا کێ ئەیگەێنێ بە نمونە ترشەکان، تفتەکان، خوێکان. ترش و تفت و خوێتە بن لە بەندی سەیە پێتانەوە دەرزیدا توش پێتانە لەم چی بکەن بۆ ئەمە. ئەمما دێ یەکسەر دوو دڵمە بە مادەم سی دۆخەکەی کە یەکس ناگەێنی، ئەبێ بکرێتە ئاوە، ئەبێ بکرێتە ئاوە. بەڵام کە کردمە ئاوە، ئێستا مادەم کردە ئاوە، هیکەمە ئاو چی لێت؟ ئەمە لە ئەسڵا موجەب و سالبی هەبووە، ئاوەکە جیایە نەکاتەوە بۆ موجەب و سالبەکەی NaZCl بە ما بێ بە ئەیچوو، ئەمیشە بێ بە ئەیچوو، هەموو ئەیچوویەک بارگەی لەسرە موجەب و سالب. ئێستا ئەم دەفرەی من موجەب و سالبی هەیە یا موجەب و سالبی نییە؟ موجەب و سالبی هەیە، کەواتە کارە باگەیاندنیش هەیە. مادەم ئایۆنی بارگەداری تایە، کاتایۆن و ئانایۆن هەیە تا
کەواتە کارەبا گەیاندنی هەیە. خوێکان وان، ترشەکان وان، تفتەکان وان. بەڕێزێ وردە وردە کە ئەڕۆین ئیتر لە بەندی سیا تەواو زانیاری لەسەر ترش و تفت پەیاکە ئەتوانی ترزاڵبی بەسەر وەزعەکە. بەڵام مادیکی وەکو شەکر C6H12O6 ئێستا ئەمە ڕقا، ئەوە هیچ نایگەێنێ. بەڵام کە کردمە ئاوە ئەبێ بە C6H12O6 ئەیشوو. بەڵام ئێسامە ئەیچووە، بەڵام بارگەی دروست نەکردووە، بارگەی دروست نەکردووە. کەواتە ئەیچوویەک کە بارگەمان بۆ دروست نەکا کێن ئەمانە نمونەم پێوتیت شەکر لەگەڵ کحول، شەکرەکان و کحولەکان، شەکر کحول ئەمانە مادی چی نا ئەلکترۆلی چووکەی کینە ئاوەوە توانەوە هەیە، بەڵام بوونە ئایۆن نییە، هەڵوەشان نییە، ئەم دوانم نییە. شەکر بکەمە ئاوە هەڵناوەشێت، هەڵوەشانی نییە، ئایۆنینی نییە، چون مادەکە ئەتوێتەوە، بەڵام ئایۆنی موجەب و سالبم نییە. لەبەرەوەی موجەب و سالبم نییە، کەواتە ئایۆنی جووڵۆکم نییە، ئایۆنی بارگەدارمان نییە، کەواتە کارەبا گەیاندن نییە. کارەبا گەیاندن نییە. ئەمیش وایە شەکر لە ئاوا ئەتوێتەوە بەڵێ، کحول لە ئاوا ئەتوێتەوە بەڵێ، ئاگادار بە. ئەم دوانە مادەی نا ئەلکترۆلیتن. بۆچی نا ئەلکترۆلیتن؟ چووکە بارگە دروست ناکەن، بارگەدارمان بۆ دروست ناکەن. ئێستا من پرسیارێکی هەڵبژاردن دروستەکەم، بزانم چ خوێندکارێ وەڵامیمان ئەداتەوە لەسەرەوە. کامیان تەزووی کارەبا دەگەیەنێن؟ A B C D. کامیان تەزووی کارەبا دەگەیەنێ؟ بۆ نمونە N A O H A C6H12O6 A. باشە، C2H5OHL. کامیان تەزووی کارەبا ئەگەیەنێ؟ طبعا تۆ بۆ ئەم دوانە واز لێنی، وانە واز لێنی ئەچی بۆ ئەی چووەکان، ئەم دوانە واز لێ بێنە بچۆ بۆ ئەی چووەکان. بەڵام هەموو ئەی چوویەکیش نا، ئەیچوویە کە بارگەم بۆ دروستکە چێ ئەیچوو شەکر بارگەم بۆ دروستکە ئەو تا لە بەردەستمە نەخێر، نەخێر بۆم دروست ناکە، کەواتەمیش بۆ دەرەوە. ئەمە کێیە؟ تفتە. دوجار بە خزمەت یەگەی تفتەکان، بە خزمەتی تفتەکانەگەی. تفتەکان تفتەکەی کینە ئاوە ئەما دێچی لێن ئەبێ بە NA+ZDOH+. لە دەفرەکە ئێستا ئاوەکە واکە ئەما دێ هەڵەوە شێ ئەبێ بە موجەب و سالب. کە مادەم ئەمەمان بۆ دروستەکە، کەواتە ئەتوانین بڵێ کارەبا بەباشی دەگەیەنێ، کەواتە ئەو مادەی ئەلکترۆلیتە. هەر مادەی ئاوگیراوەکەی تەزووی کارەبا بگەینێ بێ بە ئەلکترۆلیت، هەر مادەی نەیگەینێ بێ بە نا ئەلکترۆلیت. وانێ ئەمڕۆمان تەواو بوو، ئیشەڵای ئیسفادێ بێ. گەر بەڕێزێ پرسیاریشی توانێ بفەرمێ. سەرچاوم تاکی ئاوەگی ئاخر ئاز بۆ شاین بۆ بەجێ.